میخال سوبودای سرکنسولی کوماری چیکا لە هەرێمی کوردستان جامانی کوردی بە دیزاین کردووە بۆ دروستکردنی دەمامک بۆ خۆپارێزی لە کۆرۆنا. میخال دەڵێ ژنەکەی ئەم دەمامکەی بۆ دروست کردووە و زۆریشی پێچوانە. لەم کاتەدا کە کۆرۆنا هەیە، خەڵکی هەمووی لە ژوورەوە بوون. ژنەکەم کە لێرەیان لەگەڵمدایە، ئەم جۆرە دەمامەکەی بۆ دروست کردم بەو ستایلە جوانە. کنسولی کۆماری چی گوتی دەوڵەتی چیک ئاگاداری قوربانیدانی کوردە، بۆی هەمیشە هاوکار و پشتیوانیان دەبن. ئاگاداری ئەو کارەسات و پێشلکاریانەی مافی مرۆڤین کە بەرامبەر گەلی کورد کراوە پشتیوانتانین. جامانە و جلوبەرگی کوردی و زمانی کورد ڕەسەنایەتی کورد نیشان دەدات. لەو ڕێیەش دەیان قوربانی بۆ دراوە. ئاوەڕالی گەلی کوردستان، سلێمانی.